ئەوەی ئەوان پێیان کردین سەدام حسین نەیکردووە. هەیە زەرەری یەک دەفتەری لێکەوتووە، ئێمە زەرەری 200 ملیۆن مان لێکەوتووە. بۆ لە پێناو چییە؟ بە نووسراو ناتوو بە لای ئەمە جاروبار کە هاتوون بە ئاسایش هاتوون لێیان دەوێت. بژێوی ژیانی خۆمان لە یاد دابینەوێن، ئەنی بەڕاستی بێزاربین، لە ژیان بێزاربین، لە دنیا بێزاربین. ئەنی نازانم چی بکەین، لە هەر شوێنێک ئاشتدانم حکومەتی دیخەمان بێگرین. من پێش گرێکارم لەگەڵای کە بژێوی پێش مانی لەسەرە، خۆشم نەفەرێکم لەگەڵای ئەمە دوو نەفەر بژێوی حەوما.